گل ناوچند دبرین راوکان ریبورتها شارزای بواری امنی لاستودیو هریاگ لالی و حسین منصور فرمانده هزکانی پشتیوانی دو عمید شیرکو فاتیح فرمانده لیوای یکی هزکانی پیشمرگا لری هیلی تلفون و لگل ماندان سرطا امکاتتان باش که گربوار لجناب تو دست بیکم برای تو او رودوانی کلم چند روژی رابردو دا چند ناوچه چی گرت و عراق برو چو دبن شوتان باش برای من اوی امرکا لهردو شاری مصل و تکریت رویان داوا مترسیدارا با دانشتوانی او ناوچه با سیستمی حکمرانی او ناوچه دگرین و سر کرکوک و ناوچه دابروکانی خومن تیبینی اوی کراوکا به هیچ شویک خاله کی مترسیدار لسر سنوری اداره شاری کرکوک و ناوچه دابروکانی اوش دگرتو بوی که هیزه کی یک جازور لیزکانی پیشمرگا لسر جمع او سنورانه جگر بونا که پیشتر شونی مقر قیاده فرقی دوانزو اپراسیونی دزله بونا و کوسری کانیان و کمقری فوجیان و کربای کانیان که املا که آنها چنانش همی دکویت سنوری خواری کرکوکوا. لالای کدیکو دیکو هزی پیش مرگال قرچو غوتا کو دقت خانقین و چا جلولا همی جیگربونی هزی پیش مرگال آنها چنان بونیان هیا هزی پیش مرگال آماده کی باشتره. او کرکوک جوازه کی یک جازوری هیا لگل مسلو شارکانی دیکا لروی دانشتوانی شاره و لروی هیکلی اداری ام شاره ده لگل لروی پیکوژیانی خلقی امشاره ده و هز امنیکانی کرکوک زیاتر با آگاو زیاتر با تبعی لنیوان هز امنیکانی که بو تمایی اوی که هیچ مترسیه که لشاره کمان نبیه و به نسبت مسلو تکریتیش پی موایا و حکومت عراق لی برپرسیاره و سپای عراقی برپرسیاری یکم لو دوخی که دروز ولو سنوره بله کاک حسین منصور اگر جود لعیمه یا وک فرمانده چی میدانی لیستاده هزکانی پیش مرگل لچو دا جیر بونه و تیروستانی دا عشل چو رو بر روی یک دی بونه توا بله هم خاطرتان باش ایمه دیاره وکو هزکانی پیشتیوانی شنبشانی هزین پیش مرگا یا دوزار یانزا و رو برو بونه و دروز و لگل سپای عراق ناوچه کمان بجنه هشتوا هزکان من لگل هزین پیش مرگل ناوچه که او ما وای دوسی رو جکاو ترشانه ای داعی که تیز کردو لگلی هزی پیش مرگای و لرزکانی پیش و لگلی وای کو پولیسی کرکو ام ایواره یا ایما لگلی وای یک توانی بارگای لیوای چلو حوض کنترول کن که سپای عراق و دیه ترکیبو لجر گوشاری هزکانی داعش هنده تقیی دوره تقه بو تا چونه سری ان رایان کرد بارگا که انچول کرد استایزی پیش مرگا ل منطقه تلورد لدینی امدینی مشروع کل هجی اگیب بوا لبی رشاد لسر مشروعی رشاد جی اگیب بوا او نرجانه همو بیتر سپای عراقی بوا بوا خلقی کرکوکو تجم نوشد مبر راوکان دلیا کن نوکا تیزی پیش مرگا لامده باشی آیا و تصور ناکم داد توانن بجربینیش تیری ناوچەکانی کوردستان بکەن و ئێمە تەنها دفاع لە خەڵکی کوردی کەرکووک ناکەین بەڵکو لە سەرجەم خەڵکی کەرکووک بە عەرەب بە تورکمان بە کورد و سەرجەم نەنگەرەکان و ئاینە جیاجیاکان بڵێ کاک حسین لەگەڵما بمێرەرەوە ئەگەڕێ مە وەلات کاک شێرکۆ دوای جێگیربوونی هێزەکانی پێشمەرگە لە ناوچە دابڕێنراوەکان لێستادا دۆخی ئەمنی ئەو ناوچانە لە چ ئاستێکدایە زۆر سوپاس شەوتان باش دیاره استا بارودوخی امنی ناوچەکە بارودوخی شی جێگیرە و هەروەک و برادران و میوانە برادەکانی شت باس ئیشارەتیان پێدا لەسەرشی مەکانی خوار کرکوک دیارە ئێمە وەکو لیواییەک لە تەواو لە هەموو شوێنەکانی خواری کرکوکەوە لە تازە خورماسوو هەتا ئەچێتە منتیخەی نزیکی تەللوەر دیارە ئێستا ئێمە هەموو شوێنەکە هەموو هێزەکانمان لەو ناوچانە دابەست بوون و خریشی هەرکوو کار و فەرمانی خۆیانن و بە شێوەیەکی منەزەم ئارکەکانی خۆیان بەجێ گێنن و ناوچەکەش بەدەر لەوەی کە ئەمڕۆ برای بەڕێزم کاکسێنی شەر ئاگادارە مداهەمەیەک بوو لەگەڵ هێزەکانی داعش بەڵام ئێمە توانیمان ڕاویان بنێین و لەبەردەمی ورەی بەرزی فلایت شەر بدەن دیارە دوو شوێن هەبوو هەموو شوێنەکان و جیران و هێزەکانی داعش ڕایان کرد نەیانتوانی ڕوبەڕووی هێزی پێشمەرگە ببنەوە بۆیە لە ئێستادا
بارودۆخی ناوچەکەی ئێمە زۆر ئارامە و زۆر سوژیرە. کاکێکۆ لەگەڵمان بمێنەرە واگەڕێم وڵات کاگڕێبوار بە وسوای عراقی هێزی پێشمەرگا خاوەنی عەقیدەی سەربازی خۆیەتی بیر و باوەڕ و بینینی بۆ خاک و نیشتیمان نیشتیمان پەروەرانەیە جیاواز لە سوپای عێراقی کە لەسەر بنەمای تایفی مەذهەبی ئەم هێزە دروست بووە لە دوای پرۆسەی عێراقی هێزێک بێت کە خاوەنی گەورەترین بودجەی بۆ تەرخانکرێت لەلایەن حکومەتی عێراقی و هێزێک بێت کە خۆشگوزەرانە منتەسبەکانیان سەربازەکانیان ژیانیان مەعاشیان باش بووە بەڵام بە شەو ڕۆژێک لە هەردوو شاری موسڵ و تکریت ئەو ناوچانەی خواروی کەرکووک بوونیان نەماوە مەقەڕاتی خۆیان بەجێش جیاواز لە هێزی پێشمەرگا کە چەندین ساڵە حکومەتەکەی مالیکی و حکومەتی بەغدا بودجەی بۆ تەرخانناکە بودجەی لێبڕیوە بەڵام ئەم هێزە دیسانەوە ئەویان دووپات کردەوە کە هێزی پێشمەرگە هێزێکی نیشتیمان پەروەرە هەر کاتێک خاک و نیشتیمان پێویستی پێیان بوو ئەوان دەچنە سەنگەر و ڕوبەڕووی هەموو ئەو هێزانە دەبنەوە لە جەبهە و ئەمە باشترین دەلیلە کە بەو ماوانی ڕابردوو بە تایبەتی لە خواری کەرکووک کە هێزی فرقەی دوانزە و ئۆپراسیۆنی دجلا لەو شۆلانە جێگر بوون و ئەمنیەتی ئەو ناوچانە لە ئەستۆی ئەوانە بووە واتە ئەم هێزدا کە بە شەو ڕۆژێک ئەو ناوچانەی بەجێهێشت واتە ئەمەندە ساڵی کە لە سنورە بوونە شەڕی تیرۆریان نەکردووە و ئەوان بوونە تەمایی ئەوەی کە زیاتر ڕێخۆشکەر بن بۆ هاتنی تیرۆر و سیارە ئۆتۆمبیلەمی ڕێشکراوەکان بۆ نێو شاری کەرکووک و تەقانوی بە خەڵکی ئەم سوورا من پێم وایە خەڵکی دەبێت ئەمە لەسەر ئەوە بینە جواب کە محاسبە بکرێن کە بە دادگاش بدرێن و ئەمە باشترین دەلیلە ڕەڵایە و مەقەڕاتی خۆیان بەجێشتووە. بەڵێ کاک حوسێن مەنسوور، ئایا هێزەکانی پێشمەرگا لەو ناوچانەدا دەمێننەوە کە تا ئێستا جێگیر بوونە؟ کاحسێن جان ئەگەر جۆت لە ئێمە یە، ئایا هێزەکانی پێشمەرگا لەو ناوچانەدا دەمێننەوە کە تا ئێستا جێگیر بوونە؟ پرسیارەکەم ئەوەیە، ئایا هێزەکانی پێشمەرگا لەو ناوچانەدا دەمێننەوە کە ئێستا تێیدا جێگیر بوونە؟ بەڵە دیارە دەنگێمە ناگاتە کە حوسێن مەنسوور. کاک شێرکۆ، بەڕای ئێوە وەک فەرماندەیەکی پێشمەرگا، ئایا تێرۆریستان تا چەند شارەزاییان لە تەکنیکە سەربازیەکاندا هەیە؟ ئەتوانم حەقیقەتێک بڵێم کە لە خلالی ئەم چەند ڕۆژێک کە ئێمە زیاتر لە ناوچە گەرمەکانی تیرۆرداین، بەڵام بەڕاستی من جێگای سەر سوڕمانە بۆ خودی خۆشم کە من چەند ساڵە لە کەرکووک و لە سنووری کەرکووکدا ئیش ئەکەم. ئەوەی دوو ڕۆژە من ئەیبینم ئەو هێزە هیچ ئەوانیش وەکو هێزەکانی عێراق هیچ مەحلەیاتیشیان نییە، هیچ تەکتیکێکیان نییە. ئەفتەن هێزێکی منەزەم نیم. ئەتوانم پێ بڵێم زیاتر کۆمەڵی خەڵکی دز و جەردە و ڕێگرن. ناتوانم پێیان بڵێم تەنانەت کە ئەوانە هێزیشن چونکە من ئەوە دوو ڕۆژە ڕوبەڕوویان نەبمەوە هیچ دیسپلێنێکی سەربازی یاخود هیچ کارێکی منەزەم یاخود هیچ شتێکم نەبینی کە جێگای سەسوڕمان بێ بۆ من. ئەوەم بینی کە ئەوانە هێزێکی بێبەرنامان هێزێکی بەرەڵان و هێزێکی دز و جەردەن و تەنانەت توانای ڕوبەڕووبوونەوەشیانم لێ نەبینین لە بەرامبەر هێزی پێشمەرگەدا. بەڵێ کاک شێرکۆ سوپاس. کاک حوسێن ئەگەر لەگەڵمان بیت، ئایا هێزەکانی پێشمەرگا لەو ناوچانەدا دەمێننەوە کە ئێستا تێیدا جێگیر بوونە؟ وەکو عەرزم کردی ئەوە بڕیارێکی سیاسیە. بەڕاستی قیادەی سیاسی کوردی خۆی چۆن بڕیارەدا ئێمە جێبەجێیەکەین تا ئێستا هیچ فەرمانێکمان بۆ نەهاتووە کە ئێمە لەو جێگانە بمێنینەوە یان نەمێنینەوە. بەڵام حاڵی حاضر هێزی پێشمەرگە لەو شوێنانە جێگیر بووە و چاوەڕوانی فەرمانی سەری خۆمانین. بەڵێ بەڵێ بەڕەزان سوپاس بۆ هەریەک لە ڕێبوارتەها شارزای بواری ئەمنی و هەروەها لیوە حوسێن مەنسوور فەرماندەی هێزەکانی پشتیوانی دوو، عەمید شێرکۆ فاتیح فەرماندەی لیوای یەکی هێزەکانی پێشمەرگا. سوپاس بۆ زانیاری وەڵامەکانتان.